بەڵازان و خۆشەویستانمان خۆشبەختانە جارێکی دیکە مناڵێکی کورد و مناڵی کورد لە پێشبڕکێی هزری بیرکاریدا توانیویانە پلەی یەکەم و دووەم لەسەر ئاستی چەند وڵات بووە نیە شانزە وڵات لەسەر ئاستی شانزە وڵات لە جیهاندا بەدەست بێن کە ئەمەش مایەی دڵخۆشبوونە کە تێماندایە لە مامۆستای زۆر بەهرەمەند لە قوتابی زۆر بەتوانا لە هزری بیرکاریدا توانیویانە ئەم پلە باشە بەدەست بهێنن. ئێمە باس لە سەرکەوتنەکەی خۆیان دەکەین، باس لە چۆنیەتی بەشداریکردنیان، گرنگی بەشداریکردنی قوتابی لەم جۆرانەدا و گرنگی ئەم زانستەش بۆ قوتابی چییە و چۆن دەتوانێت فێری هزری بیرکاری ببێت، گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکانمان هەریەکە لە بەڕێز مامۆستا بەڵێن هەورامی ڕاهێنەر و سەرپەرشتیاری پرۆگرامی نێودەوڵەتی هزری بیرکاری و کاکە لاوی هەرێز ئەویش کە یەکەم بووە لە پێشبڕکێی بیرکاری هزری حتمما دووەمیشمان هەیە لە شاری هەولێرە بەڵام نەکرا لێرە میوان بێت یخوا بەخێر بێن سەر دوو چاومان بەخێر بێن پیرۆزباییتان لێ دەکەین سەرکەوتوو بن یاخوا. مامۆستا بەڵێن پێشووتر لە بەرنامەکانی دیکەدا باسمان لەم جۆرە زانستە کرد بەس پێم خۆشە دووبارە کەمێک باسی بکەینەوە منداڵ چۆن دەتوانێت فێری ئەم زانستە بێت و کاریگەری چییە بێت لەسەر ئاستی زیرەکی لەسەر ئاستی تێگەشتنی خۆی یارمەتی دەری بێت؟ سەرەتا بە ناوی خوا سوپاسی خوای بەخشندە و مرۆڤان ئەکەین کە ئەم دەرفەتەی بۆ ڕەخسانین کە بتوانین بچینە ئاستێکی واوە کە شان بە شانی وڵاتانی تر ناوی مناڵانی کورد ناوی ئاڵای کورد بەرزکەینەوە خۆی ئەم زانستە زانستێکی لە وڵاتە پێشکەوتوەکانە لە وڵاتی سین و مالیزیا و ژاپۆن ئەوانی کە زۆر زۆر پێشکەوتون گرنگی پێدرێت چکە ئەوان زۆر جەخت لەسەرواکەنەوە کە گرنگ نییە تۆ زانیاری تاک زیاکە گرنگە جای تواناکانی زیادکەی بۆی بە ئاسانی زانیاری زیاد کات ینی ئەو فکرە ئەساسیەکە تەلەبە فێرکات چۆن فێر بێت بەڵێ ئەم پرۆگرامەشان هەر بەم شێوەی داڕشتووە ئەگەر بچیت ناو فەلسەفەی پرۆگرامەکەەوە زۆر شوێنە بینین کە ئەم پرۆگرامە بەکارێنن بەڵام وەکو زانیاری یەک دیسان بەکارێنەوە وەکو مەنهەجێک تەلەبە بەڵام لەخوا بەزیابێ ئێمە کە بابەتەکەمان وەرگر پرۆگرامە کارەتەکەمان وەرتە هەرێم پێش هەموو شتێک گشتاندنمان بۆ کرد بۆ تاکی کورد ئەبێ بی کوردێنی بۆی کە لەگەڵ تاکی کوردا بگونجێ ئەمە یەک دووەمینیش فەلسەفەی ئەساسی شەکە وەرگری نەگەر زانستێک بفری تەلەبەکەی کەم هەر ئەوە نەبتوانێت کۆکەم کاو تەواو ئەمە بیرکاریە مامۆستای مەکتەبیش فێریەکە چ پێویستەکە بێت پرۆگرامی زیاد بخوێنێ ئەرکێک زیاغا بۆ خۆی بەڵام لەگەڵ یا کە توانیت تۆ حەزی تاک بۆ فێربوون و پەروەردەیەکی بۆ زانستەکە وای لێکەی کە پاڵنەر بێت کە دەرس بخوێنێ کە پاڵنەر بێ خۆی ڕاهێنان کات چونکە کارێکی تا ڕادەیەکی زۆر نزیکە لە ئەستەمەوە بە مناڵێکی دە ساڵ بڵێ تۆ ڕۆژانە سێ ساعت چوار ساعت ڕاهێنان بکە ڕۆژانە ڕۆژانە نزیکەی 500 پرسیاری بیرکاری حلکە شتێکی خەیاڵیە بە مناڵێک بە هەر کەس بڵێ ڕاوشتیوان ناوێ بەڵام ئێمە ڕۆژانە بەس لە ناو کلاسان نزیکەی 200 پرسیارمان پێ حلە کرد بەس ناو کلاسەکە پێنج لاپەڕە شەش لاپەڕە حەوت لاپەڕمان پێ حەلە کرد لەسەر بۆردەکە دەستمانەکە بە پێشبڕکێ لەبری کۆمەڵێک تەکنیک هەیە ئەبێ بەکاری بێنی حەزی فێربوونی بۆ دروست کەیت زۆر جار دایک و باوک کە تەلەبەیان بۆ لای من سەرەتای خولەکە مامۆستا چی فێری کردم هیچ فێر ناکەم بەس فێری یەکەم چۆن فێر بێت چۆن فێر بەس باشە مامۆستا بڵێن هەر بەڕاستی کاریگەری لەسەر هزری منداڵ چییە؟ ینی وەکوتت ها توانای فێربوون زیاکە بەڵام هیچ شتێک هەیە بیسەلمێنێ کە بەڕاستی ئەم منداڵە لە ڕووی توانا هزریەکانەوە نەک تەنها لە بیرکاریە ڕەنگە لە زۆر لایەنی تریشەوە ئەم منداڵە زیاتر هۆشیار بێت زیاتر بە ئاگا بێت. یان بڵێن جیاوازی مناڵێک کە فێری ئەمە بوو مناڵێکیش فێر ئوستاز گیان گەورەترین جیاوازی کە لە مناڵەکانە یەکسەر دەرەکەوێت دایک و باوک چی پێیەکە متمانە بەخۆبوونیەتی لەبەرەی زانستێکی پێیە و زانستێکی حەیەوی ئەیا لە عەرز لەناو خەڵکا بە ئیسفادەی هەیە کاریگەری هەیە ناو خەڵکە ئەتوانێ شخصیەتی خۆی پێ دەرخا بڵێ من شتێکە زانم و من ڕقەمم ئەمە گەورەترین کاریگەری کە یەکسەر ئیسفادەیان دەرەکەوێت جگە لەوەی تۆ بیرکاری دایکی زانستەکانە تۆ کە لە بیرکاریە باش بووی ژمارەکانت خۆشویست توانیت لۆجیک و منطق لێک بیتەوە وەکو ئاماژەمان پێکرد ئێمە لەگەڵ خولەکەیە تەنها بیرکاری نییە دەرسەکانمانە کۆمەڵێک بابەتی background ی گەورەی لە پشتەوەی بابەتی پەروەردەی بابەتی لۆجیکی بابەتی فکری پرسیار مەتەڵ یاری فکری تایە وای لێکی ئەم مناڵە توانای قسەکردنی باش بێت من بۆ چیمە لە بیرکاریە یەکەم بێ بەڵام نەتوانێت بێتە سەر stage قسە بکات نابێ ئەوەشی هەبێت کاتانی هەندێک کەسی شەر تێگەیشتنی وایە ئەمە تەنها بۆ بیرکاریە ڕەنگە لە زۆر لایەنی ترەوە سوود بە منداڵەکە نەگەیەنێت زۆر کەس تێگەشتنی وایە تا ئەو دایک و باوکەی کە خۆی یەت مناڵەکەی هێنە دوایی شایەت حاڵە بۆ پرۆگرامەکە و ئەم شایەت حاڵی ئەمە کە ئەچێتە ناو خەڵکەوە ئەڵێ وەڵاهی من مناڵەکەم ئیسفادەی کردووە تۆش ئەگەر تێ مناڵەکە چیەتی وەڵای شەرمنە دەویە بۆیە ئێ باشە بیرکاری چ پێویستی بە شەرمنیەوە هەیە نەکاکە لێ کۆمەڵێک تەکنیک هەیە کە وا لە مناڵکی قسە بکات وا لە مناڵەکەی توانای هەبێت کە ڕووبەڕووی هەموو شتێک بۆتەوە قەیچەکە. منیش قسەم هەیە منیش مافم هەیە. جا بچینە لای کاکە لایی باشە کاکە لایی بەخێر بێی. زۆر سپاس. پیرۆزە. زۆر سپاس. پێم بڵێ لە کێکەوە خەریکی ئەم پڕۆگرامەی یەکەم جار چۆن دەستت پێ کرد؟ من سێ ساڵە خەریکی ئەم پڕۆگرامە. سێ ساڵە؟ بەڵێ. تەمەنت چەنە خۆت؟ من دە ساڵم ئەبم بە یانزە ساڵ دوو مانگیکە و سێ ساڵە خەریکی ئەم پڕۆگرامەم و یەکەم جار کاتێ هەموو هەموو نەفەرێک کاتێ یەکەم جاریە باش نییە بێ یەکەم جار فێر بێ مامۆستا باشەکەم مامۆستا بەڵێن یەکەم جار فێری کردمەوە ساز لەخوا بەزیا بێ زۆر سپاس کە زۆر سپاس بۆ خوای گەورە و خوای گەورەی میهرەبان و خێزانەکەم و مامۆساکەم کە توانیم پەم پلەیە بگەم دەمێکە من خەریکی ئەمەم لەبەرەوە گەیشتم بەم پلەیە و دەمێکی قورس نییە ینی بۆ منەها ڕاهێنانەکان ڕاهێنان تەکروانە هاوینان ئیتر لە مەکتەبی شەڕ ڕاهێنان مەکرد چونکە کات بۆ هەموو شتێ دانم قورس نەبوو ڕاهێنانەکان بۆ تۆ یان ڕۆژی چەندێک کاتە بۆ تەرخانە کرد؟ تەقریبی سەعاتێک. سەعاتێک. بەڵێ. هەستت کردووە کە ئەم ئەمەی کە فێری بووی کاریگەری هەبوو لەسەر وانەکانی دیکەشت ئاستی وانەکانی دیکەشت باشتر بێ بەڵێ. وەک مامۆستا بەڵێن ئاماژەی پێکرد یانی توانای خۆت کەسایەتی خۆشت هەر لەگەڵیا زیاتر دەرەکەوێ. بەڵێ وایە چونکە بیرکاری زانستێکی گەورە ینی شتی زۆری تیا خوێنی و ئەم بیرکاریە هزرێکی کە منی خوێنم تەقریبی ئەوەداسە ئاستی زۆر بەرز کرد و مەرتەوە لەخوا بەزابە. لەنگە ڕای لای بچێتە هەر شوێنێکەوە یەکسەر کۆمەڵە ژماری بۆ بێم بڵێ بۆمان حل بکە. یەکسەر ئەو پرسیارانە لێ ئەکەم. مامۆستا بەڵێن بێینە سەر بەشداریکردنتان لەم پێشبڕکێیەدا کە خۆشبەختانە توانیتان پلەی یەکەم بەدەست بێنن و ئەو کاکە پێشواز شەفیقیش لە هەولێر ئەویش هەر پلەی دووەم ئەویش هەر جێگەی دەستخۆشی و لێرەوە پیرۆزبایی لێ دەکەین. چۆن چۆنی بوو بەشداریکردتان چۆن بڕیارتان نا ئەومان بۆ باس کەین. ئوستاز من وەکو خۆم نزیکەی هە ساڵێک حوت ساڵێکە خەریکی دراسەیم بابەتەم هەتا لە زانکۆ بەحسەکەمان لەسەر کرد و چەند ساڵە ئاواتمانەوە بوو و چەند ساڵێک ینی ئیشەکە هی ئەمڕۆ نییە بەرهەمەکەی ئەمڕۆ خەڵکی بینێ چەند ساڵێکە ئیشێ سەرکەین هەوڵی لەسەرین سێ ساڵەکە وەکالەتەکەمان هێناوە چکە ئەگەڕین وەکالەتێکی نێودەوڵەتی بێن پێشتر هەمان بۆ کاتی ناوخۆیی بوو زۆر ئیسفادەی نەبوو چکە دەست نەئەگەشتە دەرەوە کە وەکالەتەکەت نێودەوڵەتی بوو ئەتوانی بڕۆیتە دەرەوە ئیشەکە دەرویا بکەی وایە ئیشە قورسترە ئەرکە زیاترە بەڵام بەرهەمیشە زیاترە ئیتر ئەم سێ ساڵی کۆتایی جەختەکان ینی ئیشەکانمان چڕ کردەوە لەسەر ئەوەی کە چۆن بتوانین پرۆگرامە نێودەوڵەتیەکە install کەین لە ناو خەڵکە و تاکێکی کورد ئامادەکەی بۆ ئەو پێشبڕکێیانە و ئەو بوو لە ماوەی ئەم سێ ساڵەیە یەکەم جار پێشبڕکی ساستی شارەکانمان کرد و تەلەبەکانمان فلتەر کرد و دواتر سەر ئاستی هەرێممان کرد دواتر سەر ئاستی عێراقمان کرد یانی مناڵانی ئێمە لەگەڵ مناڵانی جنوبە کەوتنە پێشبڕکێ و ئاستی زۆر زۆر باشیان هەبوو دوای ئەوە ئەو ئاستە باشە هەڵمان بژاردن کە چێ پاڵێوراوە بۆی کە بچێتە دەروی هەرێم چێ پاڵێورا بووی لەسەر ئاستی جیهانی پێشبڕکێ بکات چەند تەلەبەیەکمان هەبوو بەڵام لایەنی مادی خێزانەکان کۆمەلگا ڕێگەی نەئاکە تەلبێکی زۆر بەشداری بێ بکەین وازحانی وەکو حەق وەکو کورسی کە بۆمان دابین کرابوو ئەمانتوانی کورسی زیاتر بگرین و شوێنی زیاتر تەلبی زیاتر بەشداری بەڵام وەکو لایەنی مادی ڕێگر بوو بۆیە ئەمە هەوڵمان کاکە لاوی خێزانەکەی هاوکاری بوو لە سلێمانیەوە هەوڵمان لەگەڵ کاکە عەبدوڵایە لە هەولێرەوە کە ئەو کۆمپانیایەک سپۆنسەری کرد بۆی کە هاوسەنگی ڕاکەین لە بینی هەردوو بەشەکەی هەرێمە بۆی کە لایەنگری نەبێت و لە هەردوو لە تەلەبەی زیرەکیشمان هەیە لە خوا بەزێ ئاسیان زۆر زۆر باشە بەڵام بە دوو level ی جیاواز بەشداریان پێ بکەین ئەو بەس ئەم دوو خوێندکارەمان بردە شاری بەغداد لە ڕۆژی شەممە و پێشبڕکێیەکەیان کرد و نیەتەکەمان چونکە ترسێکمان تیا بوو چکە ئەیانوت وڵاتی کۆریای لێ وڵاتی رووسیای لێ وڵاتی ئەڵمانیای لێ مناڵانی زۆر زۆر عجیب و عبقەری لێ کە باسەکانی خوار عێراقیشی تیا بوو بەڵێ بەڵێ ئەوانی هەر هەمووی تیایی عێراق کە باسەکرا مناڵی زۆر زۆر عبقەری تیا بوو بەڵام سەی ستانداردەکانمان کرد ئەو مناڵ ئەبێ بتوانێت لە ماوەی پێنج تا شەش چرکەیە پرسیارێک حلکات ئێ من تێستی ڕاوی کاکە لاویمە کرد هەڵسەنگاندنم بۆ کرد سیرمە کرد بزەبت ئەو توانایی هەیە بەڵام مێشتر هەر ترسێگەر مابوو بەپێی ستاندارد و ڕقم ئیشەکەی مەزبوط بوو هەمان نەسی پرسیارەکانم بۆ دانایەوە ئەی کرد بەڵام هەر ترسێکمان نەمابوو کە چوین ئەمانمان ئارام کردەوە وتمان ئێمە هاتوین ئاڵای کوردستانمان هێناوە و عەرزێکی جوانمان کردووە بەڵام بەداخەوە نیانێشت ئێمە بچین سەر stage ەکە چکۆ ئێمە ئەی ڕقیب لێ ناین ئێوە هەرێمن لە جەماعەتی عێراق نیانێشت ئەوە بوو کە لەخوا بەزیابێ ئەنجامەکە کە هاتەوە ئەمنە دڵخۆشکەر بوو لەسەرو وڵاتی نەک لەسەرو عێراق و لەسەرو وڵاتانی تریشەوە بوو دواتر وڵاتانی تر خۆیان پێیان سەیر بوو باشە ئەو تەلەبەی ئێوە بۆ ئاڵاکەی جیاوازە و لەسەر stage ەکە نییە ئەم ئاڵایە نیشانەی پرسیارە و تەلەبێکی زیرەکیشە. و ئێوە دوو تەلەبن ئەم ئاڵایەتان پێ زۆر گرنگ بوو خۆیان هاتنەوە چۆنە ئێوە لە یعنی کوێ پێشتر هاتوون؟ عێراقیەکان نەیانهێشت ئاڵای نەیانهێشت چکە ئەیان و ئێوە ئەگەر چکە هەر دەستەی ئامادەکاری بەڵێ بەڵێ هەر وڵاتێک کە ئەچووە سەر stage بە ئیستعرازی خۆی و بە ئاڵا سوردی نیشتمانی خۆیەوە ڕۆی بۆ نمونە ئێران بوو تورکیا بوو هەر وڵاتێک ڕۆی بە سوردی نیشتمانی خۆی ئاڵای خۆی و نوێنەریشیان ناردووە سەر stage ەکە وەکو لە ڤیدیۆکانە دیارە بەڵێ بەڵام ئێمە کە پێمان وتوتیان نیشتیوان نییە ئێوە هەرێمن سەر بە عێراقن ئەتوان لەگەڵ عێراقیەکانا خۆتان خوا لوتی شکانون. ئا ئەشبێ ئاڵای عێراق بەکار بێنن ئێمە بۆ ناتوین ئاڵای عێراق بێ مەچینە دەرەوە پێویست ناکات و من ناتوم ئاڵای عێراق من بۆ هاتوم ئاڵای کوردستان بێنمە پێشبڕکێکەوە و حتا ناو پێشبڕکێکەش ئاڵاکە لە ملیا بووی من داینانێم و ئاڵاکە لە بەردەستیا بوو لەناو ڤیدیۆکانە دیارە ئاڵاکە لە بەردەستی بوو ئەی من ئەبێمە دەرچێت تر کەناڵەکان زۆر چاویان لەسەر ئەوە بوو کە دەرچێ ئاڵاکە چکە بەڕاستی ئیشەکە ئێمە ئیشی نەتەوەیی بوو پێ زیاتر جوانە و لەخوا بەزێ بەخوا هاوکار بوو کە ئیشەکە بووە ئیشێکی علمیش و پلێکی بەرزیشی بەدەستێنا هاوکار بووی زیاتر ئاڵاکە بناسێ باشە مامۆستا بەڵێن لە نێوان 450 بەشدار بوو کە بەشداریان کردووە من ئەوەی کە لامەوە نووسرابوو بەڵێ تەنها دوو خوێندکاری کورد بەشداریان کردووە و ئاستی یەکەم و دووەمیشیان بەدەستهێناوە لە لیڤڵی یعنی خۆیانە یان چی لە هەر کەس کاردانەوەی لە ئەوان چۆن بوو کە ئێوە ئەوها پلەتان بەدەستهێنا یەکەم جار ئێمە جا یان سیستەمی ئیشەکان وا بوو کە یەکەم جار ئەوانەی کە ئاستیان زۆر خراپە خەڵاتێکیان بنێ و بەڕێیان کەن باشە. دوای سێیەمەکان دوای دووەمەکان ئێمە چاوەڕێمان کرد ئەمولای بەخوا تۆ ناو هەر نییە کاک عەبدوڵڵا ناوی لە دووەمیشان خوێنەوە خۆ لە خوا بزای دووەمی هێنا ئێمە بۆ نییە تۆشتین دووەمیش بینین باشە یەکەمیشان خوێندەوە یەکەمیش لاویتیان نەبوو چونکە لاوی champion سەرو یەکەمە بەتەڵی ساحەیە توانیوێتی لە سەودە پرسیار لە سەد پرسیار زیاتر حلکات ئەوەی کە لە سەد پرسیارە یەکەمە بێ چونکە چەند عەدەدێکی ئەوایلیان هەیە ئەوان ریزبەندیە چەند عەدەدێک ئەوایلیان هەیە یەکەمن و لە سەرو ئەوە چەند کەسێک هەن challenge یان کردووە کە تاوتوانی توانیتی پلەی champion بەدەست بێنێ کە یەکەمیشم مامۆستا تۆ بڵێی وەرقەکەم نەفەوتا بێ و تۆ بڵێی ناوی منی هەرتیا بێ لە کۆتایی کۆتا نزیکی سەعات دە و نیوی شەو ناوی خوێنرایەوە یانی سەعات هەشت ئەو مەراسیم دەست پێ لە دە و نیوی شەو ناوی هەشتی خوێنرایەوە. شەو بەڵێ بەڵێ لە هەشتی بەیانیەوە لە هۆڵەکە بووین حتا دە و نیوی شەو لە ئاخیرەکانە ئیتر کە تەواو کەسی لێ نەماوە بەس بەتەڵەکان ماونەتەوە و هەموو لای وەڵا یا لەگەڵ ئەمانەیە یاوەتە ناو هەر بۆ نییە. وایان کرد یانی سیستەمی شەکە وایە بۆی کە ئەوەی لە ئاخیرەوە هەیەجانی تری بمێنێ وەکو هەموو دەقە- سپرایزێک بوو ئا، بۆ دڵێ کەسانی لە هەرێ. ئاین دڵێ لە خەتەرە ئیتر نەمەزانی دوعاکەم ناوی تیا بێ ناوی تیا نەبێ باشە لای هەست چۆن بوو کە بانیان کردی تۆ پلەی یەکەمت بێ ئەمەل بەدەست نەبووی؟ هێناوە نەوەڵا چونکە مامۆستا ئەترسام کە بە عەکسەوە بێ یەکەم جار champion و یەکەمەکان بخوێنەوە بەڵام دوای کاتێ خۆمان ڕۆشتین سیرمان کرد champion بوون زۆر زۆر دڵم خۆش بوو لەخوا بەزیادە. ئەم کاسانە هی ئەوەیە وەرگرتووە؟ ئەو یەکەمی ئەویە هی ئەوەیە کە ڕیکۆرد یەکەم شکا بە پێنج دەقە و 25 سانیە 122 پرسیار و جوابە ئەویش champion ەکەیە کە لە بەغداد دەستم کەوت. ماشەڵا ئێ ئەوەیان چۆن چۆنی بوو ئەوە بە چەند بە چەند دەقە؟ ئەوە دە دەقە 128 پرسیار. 128 پرسیار. مامۆستا بەڵێن حەت پێم خۆشە دواتر تۆزێک ئەزموونی ئەوەشمان بۆ بکەم زام چۆن چۆنی بوو ینی مامۆسا چۆن پرسیارەکان ئەویش هەر وەڵام باتەوە ئەگەر بکرێت دواتر پرسیارەکان پلەبەندی و بۆ لە سوکەوە بڕوا بۆ قورس ئاوا بۆ شازە بوو پرسیارەکانی خۆی هەموو یەک ئاستە یەک ئاستە ئەوان سێ پرسیاری ئەخەنە بەردەست هەر لاپەڕێک چل پرسیارە 300 پرسیار خەنە بەردەستی لە ماوەی دە دەقەیە وەکو ماراسۆن کێ توانی لە ماوەی ئەم دە دەقە زۆرترین وەڵامی ڕاست باتەوە ڕاست ئەمە ڕاست هەن بۆی کەس نتوانێت تەواو بێت و پێوەری کات ئیش کات ینی وەرەقەیەک بوو لە بەردەم یان نابوو یان چۆن بەڵێ بڵێ شەش حەوت وەرەقە بوو ناو زەرفەکە کەپس کرابوو ئازیان درایە هەمووی دەری بێ ناڵی بچڕ بە عەکسەوە داینێ سەرپەرشتیاری لێ بوو چاودێری لێ بوو کەفیکەمان لێیە هەڵی گێڕۆ بزانە سریاڵەکە تەواو چکە سریاڵە کۆدە چکە ناو نییە ناوەکان ناوی تیا تاجیکستان و ئەمانی تا بوو ناوەکان لەوە چێ بۆ ئێمە هەر نەخوێنرێتەوە هەمووی کۆد کرابوو لە کۆدەکەی کاکە لاوی 331 بوو باشە سەیرکە بزان کۆدەکەی خۆتە لەگەڵ باجەکە تاوکێکە ئێ حازری سافیرەمان لێیە هەڵیگەرە دەست پێ بکە کە سافیرەمان لێ ئەبێت دەست ڕاگری هەر کەس دەستی ڕانەگرتبێ ئەو حەقی فەوتاوە. باش ئەوەی ئەوەی کێنایەتی ئەباکۆس پێڵەن ئێوە تەنها ئەمە بەکارهێن بۆ فێرکردنی خوێندکارەکانتانیان بۆچی هێناوتە لای لەگەڵ خۆت؟ ئەمە هەر هێناومە پرسیاری پێ بکەم هی گەورە چونکە لانە گەورەم پێ بڵێ مامۆسا کاتێ ئەڵێم بە mental math ەی کە من ئەمە ئەکەمە ڕێک ئاوای کەمە ناو خەیاڵمە ئەها واتە بە شێوازێکی ئاسایی تۆ بە مشکی خۆت لێکەیتەوە بەڵام هەندێک کات هزری ئەگەر مەبەستەکەی ئەگەر ئەوەی پێ نەبێت لە خیاڵی خۆی ئەمەی دروست کردووە ئەوەی نێنابوو ئەوەی نێنابوو لێوتم لای وتی مامۆستا نەمێنا وتم لای خاتری خوایە ئەگەر مامۆستا نامەوێت چونکە من ئەگەر ئەوە بکەم جا بالفعل سەی دەستی ئەوانەی ترمانە کرد ئەوانیان پێ بوو هەبوو زۆربەی ئەوەی بەکارێنە ئێ تۆ بابەتی فیزیکی کاتی زیاتر ئەوێت تا بابەتی ئایدیا و زیرەکی مێشک چونکە مێشک نووسین جوڵی تیا نییە یەکسەر جوڵەکان ئەبینێت و بەس ئەنجامەکەی جا کاکە لای ئەمەنە ورد ئیشی کرد ئەوان هەنێکیان خۆیان شپرزای دەست والێک لە ڤیدیۆکانە دیار لای ئەسڵ سەری بەرز ناوێت هەر بە ئیسراحەت ئەوە ئەینوسی هەر مۆدی نەماوە مشکە کوێرەکە وەختی خۆی بەکاری هێناوە نیە مامۆستا گەر هەندێک پرسیار ئا تاقیکەیتەوە بۆ من جا من زۆر جار بە حاسیبە لێ یەکەم چونکە خوێندکارەکانت لە خۆت ئەرۆڵ جاوێ وا ئەبێ تەلبەکە لە خۆی زیرەکتر بێت دەستان خۆش یاڵا کاکە لاوی 258 کەمی 51 کەمی 5 کۆی 392 کەمی 52 ئەنجام؟ 542 وەڵا ئەگەر ڕووکیتە کامێراکە 542 ئەی مامۆستا گەر ئەوە بەکار نەهێنێت پرسیارێکی لێ بکەیت ئەو کاتە بێ پرسیارەکە تۆزە سێ ڕقەمی سەیری کە بە چ پۆزێک هەڵێ تەبیعیە یاڵا کاکە کاسی بەدەست هێناوە والله باوەڕ کە تا گەشتێتە بەغا من سایەقیم مەکرد مامۆستا پرسیارم لێ کاکە من سایەقیم وازم لێ بێنە جا کە پرسیارەکەی تۆ بەنجامەکەی بزانێ ئەم بنێ هیلاکم کاکم ئەم کاکی جان قەی نازیرێکی بەس بەم شێوەیە یەڵا لاوی جان ئەو ئینرجیە زۆر خۆشە بۆ کەسێک 21 کۆی 60 کۆی پێنج کەمی 25 کەمی 50 ئەنجام یانزە هەر بژیت. زانستێکی زۆر جیاواز ئەوەیە ئێستا ئێمە کە سێرەکەین بەلامانەوە یان بینەری ژەر بامانشێوە زۆ زۆ قورس بێ بەڵام منداڵ یعنی ئەمە بۆ تەرجیعی بۆ خێزانەکان لە بیدایەتەوە بێت ینی زۆر زۆر ئاسانە بێ بۆیان وان نیە مامۆستا مناڵ کە لە سەرەتاوە شتێکی نامۆی بەلای زۆر ببورە تەمەنی چەندی شۆ دەست پێکا وەڵا بیری لە ئەوەش نییە. چوار ساڵی و پرۆگرامەکە توانێ ئەو مناڵە وەرگێ ئیسفادەی لێ بکا بەڵام تر کڵاسەکانی جیاوازن. بەس مامۆستا یانی شتێکمان هەیە ئێمە ئەڵێن کەسێک کە لە بیرکاریا زیرەک نەبوو خۆ بە زۆر نییە فێر نابێ ها هەمان ئەڵێ هیتر ئەمە مێشکی ئەدەبیە و هیچ ئوستاز ناتوانێ فێری ئەم ژمارنە بێ لە ئەمە بۆ سەرەتای ئێمەش لە وایە؟ سەرەتای پرۆگرامەکە ئاماژەم بە یەک خاڵ کرد ئەگەر لە یاددان مابێت بەڵێ. وتم ئەگەر بیرکاریەکەت وەکو بیرکاری و ژمارەیەک یایە تەلەبەکە یا وەریەگرێ یا وەری ناگرێ ئەو کاتە یا بێزارە بێ دەسی یا حەزی لە بیرکاری وەریەگرێ ئەو کاتە بێتە ئارەزوومەندە بەڵام کە بە تەکنیک و ڕازانتەوە و ئەنجا یاتێ ناتوانێ وەری نەگرێ واتە کێشەی نییە بۆ هەموو جۆر مناڵێک تەلەبەمان هەیە زۆر زۆر خراپ بۆ لە بیرکاریە لە بیرکاریە هەر کەوتووە دایکی ناوتی مامۆستا بۆ بیرکەوتم مەسا بیرکاریتر فێر ناکەم بەس وای لێکم لە بیرکاریەکە باش بێ دڵنیا بە وای لێ تو ینی ئاسیا ئێستا لە مامۆستا لە مەکتەب بەس بیرکاریە حەزەکەم بەس بیرکاری خوێن تاقەتیانی ترم نییە. ئەی مامۆستا لە تەمەنێکی گەورە یانی بۆ منە با بڵێن لە 15 ساڵ و ئەوانە ئەوانە ئەتوان ئیسفادە وەکو مناڵێک هەتا بکەن شانزە حەڤدە ساڵ ئێمە وەریەگرین کە چووە پۆلی یانزە ئیتر ئەو پۆلی دوانزەی لە پێشە و لەگەڵ سیستەمی ئێمە نایەتەوە چونکە من بەس ئەرکی بە زۆرم هەمان لەسەرە. quality ئەتوانێت فێر بێ یان هەر مناڵەکە بەدڵنیاییەوە. زیاتر توانێت بگیرێ بەڵام بە هەمان quality فێر بێ بەڵام ئەبێ بە هەمان quality ڕاهێنان کات ئەها حەڤدە ساڵێک تاقەتی هەیە ڕۆژانە دوو سەعات سێ سەعات من homework ی بەمێ ڕاستە تاقەتی هەیە لە زستانە ڕۆژی سەعاتێک لەسەر بابەتەکەی بمێنێتەوە خۆی ئەمە فەرق ئێستا کاکە لای خۆی ئەمێنێتەوە سەعاتێک ئەمە خۆ لە زستانە مەطلوب نییە لەسەری مەکتەبە بەڵام لە هاوینە من ئەرکی ئێمێ مامۆستا بەڵێن جەنابەت ڕاوێژکاری دەروونیشی ئەم بابەتە پەیوەستی ینی ڕەبتی بە دەروونەوە بە دڵنیاییەوە ئوستاز من کە زۆر جار سەرچمە شوێنان وازان مامۆستا بیرکاری و خۆی نا مادام چۆن تێگەم کێشەم نییە من بەحسی زانکۆم لەسەرم بابەتە بوو چۆن کاریگەری لەسەر دەروون و کەسایەتی مناڵ هەیە ئەم بابەتە هەر بەحسەکەم لەسەر ئەمە کرد لە خوا بەزاویەکەمی ساسی زانکۆی سەڵاحەدین بوو لە ساڵی 2020 کە ترۆ بوو خەڵاتیانیانی و کۆمەڵێک ئەویش بوو بە دڵنیاییەوە وەکو سەرتا ئاماژەم پێکرد تۆ بابەتێکی جیاواز لە خەڵک و بابەتێکی علمی کە ئەتوانێ ڕنگدانەوەی لە کەسایەتیە هەبێ و لە ناو کلاسەکەیە ئێمە کۆمەڵێک چالاکی پێیەکەین هەر دوێنێ پێرە دایکێکا و دەربارەی باسی مناڵەکەم شەرمنە چارەسەری چییە؟ وتم چارەسەرەکەی زۆر ئاسانە بیێنە بزانە بە هەفتەیەک شەرمەکەی چارەسەرە بێ یان نا ئاخر چۆن وتم ئوستازیان من لەوێ ئەڵێم تۆ ببیتە سەر ئەم stage ە دەربارەی ئەم پاکەتەکردنسە قسەم بۆ بکەی بۆ نمونە دەربارەی ئەم مێزە قسەم بۆ بکەی گرنگ نییە قسەکە ڕاستیان نا گرنگە تۆ قسەم بۆ بکەی جارێ شەرمەکەی بشکی و کەسیش بۆی نیە پێی پێ بکەنێ ئیتر کۆمەڵێ تەکنیکە لە دەرسەکە بەکاری وای لێ لە مدەی هەفتەیەکە ئەم تاکە شەرمێشکێ و ئەزانێ لە شوێنێکە لە ناو کلاسێکە حسابی بۆ ئەکرێت ڕاکانی گوێی لێ گیرێ و تاکێکە کە بەڕاستی ڕقەمە. بۆیە ئەم تەلەبەی خۆی حەزەکا بێتەوە ئێستا زۆر تەلەبەمان هەیە زستانان تەلەفۆن تخوا مامۆستاوە کەی دەورە دەست پێکاتەوە بەخوا مەکتەب خۆش نییە بەس دەورە خۆش بوو بۆچی دەورە خۆش بوو ئەی خۆ ئەوەنی من هیلاکیەکەم ناچم مەکتەبی داهی نەکا چونکە ئەم دیوەمان هەیە ئەوە نەرم بەڵام دیوێکمان هەیە زۆر توندی نەکە تەلەبەیە مامۆستانی بۆ سەر مناڵی ئێستا کە بە بۆ نە بە ئایپادێکەوە بە بە سۆشیال میدیاوە بە یاری ئەلکترۆنەکانەوە خەریکە مێشکی مەشغوڵەکا بەڵام لەگەڵ یا تواناکانی زۆر زۆر دابەزێت بەڵام ڕەنگەم ئەم خۆ مەشغوڵکردنە زۆر زۆر کارێکی باش بۆ منداڵ هەم لەلایەنی هزرەکەی بەهێزەکە هەمیش کاتەکانی بە شتێکی باش بەسەرەبا. بە دڵنیاییەوە تۆ کاتەکانی ئەگەر بە ئایپاد و بەوە بێت چونکە ئێستا زانستی تازە ئەڵێت یەک سەعات بەکارهێنانی مۆبایل بەرامبەر بە سێ سەعات کاری ئاساییە. مامۆستا ویستم ئەو پرسیارە بکەم یانی دەرهێنانی منداڵ لە ئایپاد و شاشەکان و ئەوەی کە بەشێکی بەشێکیان دایک و باوک بۆی کە تۆزە مێشکی ئیسراحەت بکا ئایپادەکەیاتی ئەم مۆبایلەکەیاتی دەرهێنانی و خستە نێو نەگەر ئەم دەورە زۆرێک دەورەکانی دیکە کاریگەری زۆر باشی ئەبێ لەسەر منداڵ حەتمەن وانیە؟ بە دڵنیاییەوە بەڵام ئەوە دایک و باوکانی کە ئاستی پەروەردەی و تێگەشتنیان دنیابینیان بەرزە ئەماکەن زۆرێک دایک و باوکان کە من چوومەتە ماڵی وا قسەم لەگەڵا کردوون بابەتی پەروەردەی و شتمان باس کردووە سەیرەکەم مێکی دوو گەڵە یاوە بە مبایل یاوێتی بەدەست مناڵەکانیەوە بەڵام کاڵم دەورەیەک بە 100 هەزار بەخۆم ئەمسا پارەمان پێ نییە ئێ باش ئەم معادلەیە ئێ باش تۆ هەموو مانگێ تۆ 15 20 بەس بە ئینتەرنێتەکە بۆی دوایی ئەبێت چەندیش بی بە مەکتەبەکەی بۆی ڕاستیکەیتەوە و چەندیش بی بە پەروەردەی بۆی ڕاستیکەیتەوە مامۆستا بەڵێن ئێمە کاتمان نەما حەزەکەم کۆتا قسە لە لای وەرگرم جا کە سەرەتا دەستی پێکرد یەکسەر سپاسی خێزانەکەی کرد ئەمە زۆر زۆر شتێکی جوانە چیت هەیە بۆ خێزانەکەت و چیت هەیە بۆ منداڵانی تر کە بیانەوێ وەکو تۆ سەرکەوتن بەدەست بێنن لە بوارە یەکەم جار زۆر سوپاس بۆ خوای گەورە میهرەبان و دووەم مامۆساکەم خێزانەکەشم زۆر زۆر سوپاس بۆ هەموان کە پشتگیریان کردووم و بۆ مناڵەکانی کە ڕاستەکە کاتێ مامۆسا ئەو قسە جوانەی کرد شتە ئەلەکترۆنەکان وایە هەموومان حەزمان لێ بە خۆشمەوە بەس من فریا هەموو شتێک کەوتم تەنانەت لە زستانیشا کە مەکتەبم هەبوو هەر فریای مەکتەب کەوتم فریای ڕاهێنان کەوتم فریای یعنی بە کورتیەکەی کات بۆ هەموو شتێک دانی باشترە نەکرد دانیشی بە ئەلکترۆنیەکەەوە هەموو ڕۆژە دانیشی. هەر بژی لاوی گیان دەست خۆش مامۆستا گیان خوا بەخێر بێن سەر هەردوو چاومان بەخێر بێن یاخوا مامۆستا بەڵێن هەورامی ڕاهێنەر و سەرپەرشتیاری پرۆگرامی نێودەوڵەتی و هەروەها کاکە لاوی هەرێز کە یەکەمی جیان بوو لەم پێشبڕکی بیرکاری هزری یاخوا بەخێر بێن دووبارە بەخێر بێن سپاس مامۆستا.